جێگری سەرۆکی ئەمریکا مایک پێنس هوشیاری داوە سەبارەت بە هەڕەشەکانی سەر کریستیانەکان لە عێراق و لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بە گشتی. ژمارەی کریستیانەکان لە عێراق لە 15 ساڵی ڕابردوودا لە سەدە 80 بەزیوە و دەتوانین بڵێین لە داهاتوودا ڕۆژهەڵاتێکی ناوەڕاستی داماڵدراو لە مەسیحیەکان دەبێت. ئیدارەی ترامپ دان بە ڕۆڵی گرنگی کورد لە پاراستنی مەسیحی و کەمایەتیەکانی تری عێراق دەنێت، وەک چۆن گوتەبێژی وەزارەتی دەرەوە هێدر ناورد باسی لەوە دەکات. ئەو شوێنەی کە بووە پەناگەی مەسیحیەکان کوردستان بوو. بەڵێ، تۆ زۆر ڕاست دەکەیت. بێ کوردەکان زۆر لەو خێزانانە نەیان دەتوانی بگەڕێنەوە شوێنەکانی خۆیان، چونکە ئەوان بەشێکی گرنگیان لە شەڕ لە بەرەی هاوپەیمانان و ئەمریکا لە دژی داعش هەبووە تا بتوانن پارێزگاری لەم خەڵکە ستەم لێکراوە بکەن، و ئێمە هەرگیز ئەوەی کوردەکان کردوویانە لەبیر ناکەین. بەڵام ئەمریکا سەبارەت بە هێرشی هێزەکانی عێراق و میلیشیەکانی شیعی سەر بە ئێران بۆ سەر هەرێمی کوردستان بێلایەن بووە. لە ئەوەی مەخەل نوێنەرێکی کریستیانەکانی عێراق بەسەرهاتی کۆمەڵگەیەکی مەسیحی کاتی هێرشی هێزەکانی عێراقی بەسەر بە ئێران و دووبارە ئاوارەبوونیان دەگێڕێتەوە. ئەمە تانک و هەمویمان بینی کە ئاڵای ئێران و ئیمام عەلی و حوسێن و لە ژێران ئاڵای عێراق هەبوو. ئەوان ماڵان سوتان، خەڵکیان کوشت و ڕفاند و هەوڵیاندا خەڵک دەربکەن. کە هێرشکرایە سەر تەلەسکۆف، کریستیانەکان دووبارە ڕایان کردەوە بۆ ئەڵقۆش کە پێشمەرگان لەوێ هەبوون. ئێران توانیویەتی بە پشتبەستن بە میلیشیا شیعەتونڕەوەکان پەرە بە هەژمونی خۆی لە ناوچەکە و بەتایبەتی لە عێراق بدات. بەم هۆیشەوە کریستیانەکان و کەمایەتیەکانی تر ئازار دەکێشن. لەگەڵ ئەوەشدا ئیدارەی ئەمریکا چاوپۆشی لە هێرشی عێراق و میلیشیەکانی سەر بە ئێران لە دژی هاوپەیمانی ئەمریکا واتە کورد دەکات.